هەڵبژاردن بۆ خولی ششەمی پەرلەمانی هەرێمی کوردستان ئەم جارە کۆمسیۆنی هەڵبژاردنەکانی عێراق پەڕێوە بە سەبارەت بە ئامادەکاریەکان گفتوگۆکەین لەگەڵ بەڕێز دکتۆر ئێمان جەمیل سەرۆکی تیمی میدیایی کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق لە بەغدا و لەگەڵماندایە دکتۆر سڵاوتان لێ بێتۆم کاتتان باش سەرۆکایەتی هەرێمی کوردستان ڕۆژی دەی حوزەیرانی دەستنیشان کرد بۆ ئەنجامدانی هەڵبژاردن ئێوەش پەسەندتان کرد لە ڕووی ئامادەکاریەوە چیتان کردووە چیتان ماوە بیکەن نعم تحية بله سلاورز سلاورز بو ايو بو بناران كوميسيون لأمد كاريا كان بردوام بو انزام داني هالمجار ديني خولي ششمي برلماني كردستان بشه شي أمد كاريا كان تواو كراون بشه شي ان بردوامن سبار بنوي كرنوي تو ماري دنگ داران ماوي ادرش كرنوي دوام اما رجشي باشتر من تو مار كردوا بو نوي كرنوي تو ماري دنگ داراني هاولاتيان لهرمي دنگ داران لهرمي كردستان دەستکەوتی باش بەدەست هاتوون لە مانجی ئاب ساڵی 2023 هەروەها لە مانجی تشرینی یەکەم دوای ئەوەی کەوە لە دایکبوانی 2006 زیادکران کە ئەم نوێکردنەوەی لە مانجی شوباتە کە بەردەوامە ئەم ڕێژەیە ڕێژەیەکی بەرزە کە زیادی کردووە بۆ تۆمارکردنی دەنگدەران بە شێوەیەکی بایۆمەتری لە ساڵی 2021 کە بەشداریان لە هەڵبژاردن کردبوو هەروەها ئەم بابەتە بەدەستمان زانیاری باشمان نوێ کردۆتەوە پرۆسەکەش بەردەوامی هەیە هەروەها لە بنکەکانی دەنگدان لە تەواوی پارێزگەکانی هەرێمی کوردستان بڵاویان پێکراوە کە ئێمە لە پرۆسەکە بەردەوامین کاتی دەنگدەران لە دابەشکردنی بەردەوامین ئێستا فەرمانگەی پارتەکان خەریکی تۆمارکردنی هاوپەیمانەتیەکانە تاوەکو چواردەی مانگ ماوەی هاوپەیمانەتیەکان بەردەوام دەبێت دواتر کۆمیسیۆن لیستی کاندیدەکان وەردەگرێت و کاروبارەکانیش بەردەوام سەبارەت بە تۆمارکردنی نوێ بۆ کارتی دەنگدان یاخود نوێکردنەوەی کارتی بایۆمەتری دەنگدان سبەی وادەکەی کۆتایی دێت هیچ وادەیەکی دیکەی بۆ درێژ ناکرێتەوە لراستیدا کۆمیسیۆن پابەندە بەخشتەی کاری خۆی کۆمیسیۆن پابەندە دەرفەتی تەواوی بە هاوڵاتیان و دەنگدەران داوە بۆ دوو جار جاری یەکەم کە دەڕۆژی خایان تاوەکو کۆتایی مانگی شوبات دواتر پێنج ڕۆژی دیکەش درێژکرایەوە ئەم درێژکردنەوەی لەڕاستیدا کۆتاییە جارێک کە درێژ ناکرێتەوە دواتر پرۆسەی تۆمارکردنی بایۆمەتری دەست پێدەکات دوای ئەم پرۆسانە دواتر تۆمارکردنی پارتووە پەیمانەتیەکان و وربردنکردنی ناوەکانش لە هەمان کاتدا و نوێکردنەوەی داتاو زانیارەکان و دابەشکردنیان بەسەر بنکەکانە هاوتاکردنی لەگەڵ کاتی بایۆمەتری ئەمان بەڕاستی ئەم پرۆسانە پێویستیان بە کاتی زیاتر هەیە کاتێک تاوەکو کاتەکانی خۆیان وەردەگرتنەوە کاتی دەنگدان بۆیە کاتێکی زۆرمان لەبەردەستدان نیە بۆ ئەوەی جارێکی دیکە ماوەی تۆمارکردن جارێک کە درێژ بکرێتەوە کۆمیسیۆن کاری دیکەی هەیە کە پێویستە لە ماوەی دیاریکراوی و بە جۆرەی خشتەی تایبەتە ئەنجامیان بدێتە ئەم پرۆسەیە لە هەمان کاتدا پرۆسەی نوێکردنەوە ئەوەی وەکو باسشم لێ کردم بەڕاستی هەندێک هەنگاوی دیکەی بەدوا دەبێت ئەمەش کارێکی گرنگ و بابەتێکی گرنگە بەڕاستی لە لای کۆمیسیۆنەوە بەڵێ لە سنووری پارێزگاکانی هەولێر و دهۆک کێشەی پەنجەمۆر هەیە ئەم کێشانە چۆن چارەسەرەکرێن بۆ ئەوەی دواتر نیگەرانی هەم لایەنە سیاسیەکانی لێ نەکەوێتەوە هەم دەنگدەری لێ نەکەوێتەوە و دەنگدەر مافی نەفەوتێت چی ئەکرێ بۆ ئەوەی کێشەی پەنجەمۆر چارەسەر بکرێت بەڵێ کۆمیسیۆن ڕێوشوێنی پێویست دەگرێتە بەر بۆ بابەتی نوێکردنی تۆماری دەنگدەران بۆ هاوڵاتیانەی کەوە کێشەیان لە پەنجەمۆر هەیە ڕێوشوێنی خۆمان هەیە هەندێکیان نەخۆشیان هەیە هەندێک لە دەنگدەران هەندێک لە هاوڵاتیان هەندێکیان پیشەوەرن کە ناتوانن پەنجەمۆرەکەیان کێشەی تێکەوتووە بەڵام کۆمیسیۆن پلانی جێگرەوەی هەیە
کار سی پیش کوتو هی دتوانید ببیت پلانی جگرام نو استار روشن من هی بو اوی که بتوانیم ام کیشانه چاره سر بکین او کیشانی که پیوستن دنکوتنی پنجمور براسی ام پرسیشی گرنگ لائما چون که پنجمور بابتیشی گرنگ بو اوی که بتوانیم پروسیشی شفاف بره و ببین که نگرانی لان سیاسی کان و کمیسیونیشی لهمان که دا لینکیتو کمیسیون براستین گرنگیشی زور بم بابت دا بابتی پنجمور هنده که ریوشن و ریوشن هن که ایما برسمان هنوان لن بابت دا بله یعنی که بیت او چشانی لحلبشارنی انجمانی پرسگاکانی عراق روی دا لروی پنجمور و لروی ناردنی جمعری دنگا کان با سنتر کاری کرا و لحلبشارنی پرلمانی کردستان دوباره نبیتا و بله راستی دا اوی که روی دا اوی کردومانه لدنگدانی تایبت بو ویرا اوی که وجماری بنکان کم بو بلام لدنگدانی گشتی راستی وی اوی که 35,000 بنکی دنگدان ها بو بلام پروسه که آسان بو پروسه نردن سرکوتو بو بو همجادین انجمنی پارزگاکان لدنگدانی گشتی دا لبابتی هلاوی کردینی دنگکان دا لبابتی لکولی نو در خصنی پنزمور هر وهم نردنی دنگا که موسنتری نشتیمانی امانه سرکوتو بون استا کارمندی پیشکوتو رهن راو هن بو امبابتا رهنان دکن لسر او دازگانا او کارمندانی که و ام پروسه انجام دادن براسی رهن راون پشتیوان بخواد تواوی او کشو تبینانی هن که لانجومنی پارزگا کن رویدا اما کتار سرمان کدو پشتیوان بخواد لبو همجاری پرلمانی کردستان دوباره نبنوا بله چند لانو قواری سیاسی خویان تومار کرد و با بجاری کردن لخولی ششمی پارلمانی کردستان وقت دزانن ایم 39 حزب سی و نو حزبی تومار کراو هن که بجداری لابجانی دهادو ده کم تا استا پینز روشتی پریو بسر تومار کردینی هاو پیمانیت یکان بلام تاوکو استا تاوکو ام ساتا هیچ هاو پیمانیت یک تومار نکراو وقت دزانن ام دیارده لعراق ده هی لپروسه هم جادن ده لکو تایی ده ده بیت لکو تایی پروسه کده ده بیت هاو پیمانیت یکان لکاتی زیاد کراو دا هاو پیمانه تکان تو ماده کرین لطول هج کاجمر دا هاو پیمانه تکان تو ماده کرین بینی من لهم جرکانی رابر دو بینی من لطول هج کاجمر دا گوران کاری چی زور رویده بای ایمان براستی لسر ام پرسر راه توین ام تو مارکدینی هاو پیمانه تکان دکو تایی دا بیت لکاتی زیاد کراو دا بیت او ما وی که کومیسیون دیاری کدوا دا بینین هاو پیمانه تکان تو ماده کرین که بجداری لهم جردینی خولی ششمی پردامانی کردستان بودجه ترخان کراو با برایوچونی حلب جاردن چنده؟ لراستی دا بودجه تاکو استا بشوشی ورد براستی زناری ورد مانیه لن بابت دا براستی بلام او پاری که ترخان کراو دا تو اندریت پروسه انجام دادن حلب جاردنی پی برای او بسیت لدنگدان ل موتسی کارمندان و گری بسته کارم اما بر دوام کارکانی کمیسیون لام بابت بر دوام گری بسته کار من تواو کردون بو او کرسته و کلو پلانی که و پیویستن لروجی دنگدان هر و هات چا کردن وی هندک ل دزگاکان و آمریکان براستیم بابتی پارا بودزم نبی تکیشه بو کارکانی کمیسیون بله برای دکتر عماد جمیل سروکی تیمی میدیایی کمیسیونی بالای حلبجانەکانی عراق لە بەغدا و لەگەڵ ماندا بووی سپاس بۆ یەوە